دوای نیگەرانیەکانی خوێندکاران و مامۆستایان لەسەربوونی کەموکوڕی لە پرسیاری تاقیکردنەوەی ئەزموونە گشتەکانی پۆلی دوانزەی ئامادەیی وەزارەتی پەروەردە ئاشکرای کرد لە چەند پرسیارێکدا دوو وەڵامی ڕاست بۆ پرسیارێکە بووە لە کاتێکدا دەبێت بۆ هەر پرسیارێک تەنیا وەڵامێکە بێت وەزارەتی پەروەردەی هەرێم لە ڕاگەیەندراوێکدا ئاماژەی بۆ کردووە دوای پێداچوونەوە بە پرسیارەکان لەلایەن لیژنەی تایبەت بە ئەزموونە گشتەکانەوە ئەو کەموکورتیانە لە پرسیارەکاندا ئاشکرا بووە. بەڵام بەڕێوەبەری گشتی ئەزموونەکان دەڵێت لە وەڵامی پرسیاردا هەندێک جار ڕاست و ڕاستتر هەیە، بۆیە ئەوانیش دوو وەڵامیان کردووە بەڕاست کە یەکەم و دووەم لە ڕاستەوە نزیکن، کە بە وتەی ئەو بەو کارە هاوکاری خوێندکارانیان کردووە. هاوکارەکە ئەوەیە لەبەرەوەی بە خۆدەزانی مادەکی عەلمیە جەوابەکانیش دائیمەن زۆر لێک نزیکن، بەڵام ڕاست هەیە و ڕاستتر هەیە. طلبت هي او الراسي هلا بجيري او شيء راس ترى بدوي او ك لجنة علمية كبتوي مناقشة يعني كنت بيش نو قناعتي ك لبو هو طلبة كده زار المندي هاد دكمان تاكد دوتو لكوي پنجا پرسياري واني زين دورزاني هش پرسيار دو ولامي راستي يبوا كوزارتي پروردل لعراقين دراوك دا داوي لعليجني سرپرشتياري تاقي كردوكان كردوا پابندی ئەو بڕیارە بن کە هەردوو وەڵامەکە بەڕاست بۆ خوێندکاران ئەژمار بکرێت. سەرپرشتیارێکی پەروەردەش دەڵێت ناکرێشتی وە بەسەر وەزارەتی پەروەردەدا تێپەڕێت کە ئەمە هاوکاری نییە، بەڵکو بە وتەی ئەو هەڵەیەکە بەسەر وەزارەتدا تێپەڕیوە و ناکرێت لیژنەی دانانی پرسیارەکان ساڵێکیان لەبەردەستدا بێت و ئەو هەڵانەش ڕوو بدات. یەکێک لە کەموکورتیەکانی پرۆسی ئەنجامدانی تاقیکردنەوە گشتیەکانی پۆلی دوانزەی ئامادەیی بەشی زانستی کە بوونی ئەو ئەتوانی نای بڵین کەموکورتی هەڵەیەکەوە لە پرسیارێکە دوو وەڵامی بۆ بێت. ئەمە ژەگەڕێتەوە بۆ ئەوەی کەوا ئەو لیژنەی کە هەساون بە دانانی پرسیارەکان پێشتر تەدقیق یان وردبینیەکی باشی پرسیارەکان نەکراوە لە کاتی تەسلیمکردنیان بە تایبەتی لە دانانی وەڵامەکان. ئەمە ئێمە ناوی نانین هاوکاری، ناوی ئەنین کەوا هەڵەیەکی یان بوونی کەموکورتیە لە میکانیزمەکانی دانانی پرسیارەکانی تاقیکردنەوەی وزاری بەشی زانستی. ئەمە بۆ جاری یەکەم نییە لە دانانی پرسیاری تاقیکردنەوەی ئەزموونە گشتیەکاندا حاڵەتی هەبوونی دوو وەڵامی ڕاست بۆ پرسیارێک ڕوو بدات، بەڵکو لە ساڵانی ڕابردوودا بە هەمان شێوە چەند حاڵەتێکی لەو شێوەیە ڕووی داوە. ئەوە جوای کردووە وەزارەتی پەروەردە لەلایەن مامۆستایان و خوێندکارانەوە ڕووبەڕووی ڕەخنە ببێتەوە ئاماژە بەوە دەکەن وەزارەتەکە ساڵانە وەک پێویست ناتوانێت کۆنتڕۆڵی پرۆسەی تاقیکردنەوەی ئەزموونە گشتەکان بکات. هێرش قادرێن، ئارتی هەولێر.